لگل گورانکاری لە نوچەکەدا و ئازایەتی و بیۆری شەڕوانەکان لە سوریا بۆ بەگژدا چوونەوەی داعش و ئازادکردنەوەی زۆربەی نوچەکان، بەڵام هەولێکی ئیقلیمی بوونی هەیە بۆ ڕێگرتن لە دروستبوونی هەرێمێکی کوردی لە سوریا. دروستبوونی هەرێمێکی کوردی لە دەوڵەمەندترین نوچەکانی سوریا بە نەوت و کشتوکاڵ و سەرچاوەی ئاوی سوریەکانی نیگەران کردووە و تورکیا و عێراق و ئێرانیش لە ترسی بەهێزبوونی پێگەی کورد لە ناوچەکە دژی دروستبوونی هەرێمێکی هاوشێون. هەرێمە کوردیەکەی سوریا پێکدێت لە شارەکانی قامیشلۆ، حەسەکە، دێریک، ئامودە، سەریکانی، گرێسپی، کۆبانی و عەفرین. ڕووبەرەکەی 24,000 کیلۆمەتری چوارگۆشەیە کە دەکاتە دوو هێندەی لوبنان. ژمارەی دانیشتوانەکەی 3,500,000 کەسە کە زۆرینەیان کوردن لەگەڵ کەمینەکانی عرب و ئاشوری. داهاتی ڕۆژئاوای کوردستان پێکدێت لە داهاتی نەوت کە داهاتی زۆرینەی و ڕۆژانە دەتوانرێت 250,000 بەرمیل نەوت لەم ناوچانە بەرهەم بهێنرێت کە دەکاتە نیوەی بەرهەمی نەوتی هەموو سوریا لەگەڵ بڕێکی زۆر لە گازی سروشتی. لەگەڵ نەوتدا کشتوکاڵیش وەک ژێرخانێکی گرنگی ئابووری ڕۆڵی خۆی هەیە بۆ ئەم هەرێمە. قەبارەی ڕووبەری گونجاو بۆ کشتوکاڵ 18,000 کیلۆمەتری چوارگۆشەیە. ئەم هەرێمە 1,400,000 تەن گەنم بەرهەم دەهێنێت کە دەکاتە 37 لە سەدی بەرهەمی گەنمی هەموو سوریا. هەروەها 273,000 تەن لۆکە بەرهەم دەهێنێت کە دەکاتە 39 لە سەدی بەرهەمی لۆکەی هەموو سوریا. لەم ناوچانەدا 15 ملیۆن داری زەیتون بوونیان هەیە کە دەکاتە 23 لە سەدی داری زەیتونەکانی هەموو سوریا. کۆی هەموو داهاتە کشتوکاڵەکانی هەرێمەکە دەکاتە 45 لە سەدی بەرهەمی کشتوکاڵی هەموو سوریا. بەهێزی داهاتی کشتوکاڵی هەرێمەکەش لە بوونی دەبەنداوەوە سەرچاوەی گرتووە کە بە کۆی هەموویان 300 ملیۆن مەتر سێجا ئاوگل دەدەنەوە. 8 ڕووبار بەم ناوچانەدا تێپەڕ دەبن کە لە نێوانیاندا ڕووباری دیجلەیە لەگەڵ دەیان هەزارکانی و بیر بوونیان هەیە کە کۆی گشتی سەرچاوە ئاویەکانی هەرێمەکە دەکاتە 55 لە سەدی قەبارەی سامانی ئاوی ئەو وڵاتە. هەرێمی کوردستانی سوریا دەتوانێت داهاتێکی مەزن لە 4 سەرچاوەی سەرەکیەوە بەرهەم بهێنێت کە بە ژماردن و لێکدانەوەی داهاتەکان بە پێی نرخی ئێستای بازار لە ساڵێکدا 9 ملیار و 500 ملیۆن دۆلار داهاتی نەوتی دەبێت و 750 ملیۆن دۆلار داهاتی زەیتون و 372 ملیۆن دۆلار داهاتی گەنم و 320 ملیۆن دۆلار داهاتی لۆکەی دەبێت کە کۆی گشتی داهاتەکە دەکاتە 10 ملیار و 800 ملیۆن دۆلار کە نیوەی زیاتری بودجەی ساڵی 2013 وڵاتی سوریایە. هەرێمی کوردستانی سوریا ئەگەر بە دوور بێت لە جەنگ و ئاوەدان بکرێتەوە، ئەوە لە داهاتوودا دەبێتە شوێنێکی گرنگ و سەرنجڕاکێش بۆ کۆمپانیا زلهێزەکان و سەرمایەدارانی جیهان تا لەو هەرێمە کوردیە بازرگانیەکانیان بەگەڕ بخەن.